خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوام بین ئەچینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان کە ئەمڕۆ باس لە گرنگی دەرزی هاژنینەکەی بۆ جەستەی مرۆڤ ئەزانین کە ئەمەش مێژوویەکی خۆی هەیە و لە هەندێک لەو وڵاتانەی کە گرنگیان بەم بابەتەیەوە زیاتر گرنگی پێن و ساڵ بە ساڵیش زیاتر لە ڕووی ئەکادمیەوە بەرەو پێشەوە چن و کەسانی پسپۆر لەو بوارەیا ئەتوانن بڕوانامە بەدەست بێنن و کاریشی لەسەر بکەن. ئەگەر هەر بە نموونەیەک من دەست پێ بکەم لە وڵاتی چین بۆ نموونە کار لەسەر ئەم بابەتە ئەکرێت دەرزی هاژنین کەسی پسپۆڕی خۆی هەیە پزیشکی پسپۆڕی خۆی هەیە ئەم شتە زۆر کات ئەڵێن لە خۆوە ناکرێت و ئایا پرسیاریشە ئەی دەرزی هاژنین کە ئاوا بەردەوامی هەیە و چەند ساڵە و مێژوویەکی هەیە بۆچی خەڵک بەکاریێنێ ئایا سوودیان لێ بینیوە یان سوودیان لێ نەبینیوە یان جێی دەرمان ئەگرێتەوە یاخود جێی دەرمان ناگرێتەوە وەکو جەستەی ئێمە وەکو مرۆڤ چۆن توانراوە کاری لەسەر بکرێ و شیکاریانەی کە لە ناوەندە ئەکادیمیەکان ئەخوێنرێت و مرۆڤ دکتۆرای لەسەر ئەهێنێت چۆن لە ڕێی دەرزی هاژنینەوە توانن بە شێوازێکی باش کاری لەسەر بکەن دوور و نزیک نەڕۆین هەندێک لە وڵاتانەی کە داب و نەریت و کەلتور و شێوازی ژیانی خۆیان ئەگەر نەیانتوانیبێ بە کۆمەڵێ نامیلکە و کتێب بیگەیەننە جیهان، توانیویانە لە ڕێگەی سینەما و لە ڕێگەی دراماوە بیگەیەننە جیهان. مەبەستیشم لەوەیە هەر لە دەزگای میدیایی کۆرساتەوە درامایەکمان هەبوو دکتۆر هۆرجۆن، ئەفسانە. سەیرمان کرد ئەم درامایە وای لێکرد کە هەتا دکتۆر هۆرجۆن کارەکتەرەکەی خۆی هاتە ئێرە یانی خەڵک وایزانی ئەمە نەچوو بۆ ناویانەوە کەلتورەکە وایان زانی دکتۆرە دوای ئەوە ستافێک لەسەر ئەرکی خاتوو هێرۆ ئیبراهیم ئەحمەد هاتنە ئێرە و کۆمەڵە کەسیان بینی و دەرزی هاژنینیان بۆ کرد ئێمەش لەسەر ئەوە پێمان خۆش بوو کە ئەمڕۆ ئێمەش وەکو کورد کەسانێکمان هەیە پسپۆڕن ئێمەش وەکو کورد کەسانێکمان هەیە کە توانیویانە ئەو بڕوانامەیە بەدەست بێنن توانیویانە خۆیان لەم بابەتە زیاتر قوڵکەنەوە کاری لەسەر بکەن بەڵام بۆچی لای ئێمە هەموو کاتێ پرسیارە ئایا ئەمە بڕوای پێ ناکرێت یاخود چۆن ئێمە ئەمڕۆ کە هەمووشمان لەوانەیە بیناسین زۆرینەمان دکتۆر ئامانج عەبدولکەریممان لە پسپۆری زانستی پزیشکی چینی و و چەند پسپۆڕیی بڕوانامەی کەشی هەیە بەس ئەمڕۆ ئێمە بەوە ناسانمان دکتۆر زۆر بەخێر بێی بەیانیت باش بەیانتان باش زۆر سپاس بۆ ئەم پێشەکیە زۆر سپاس بۆ میوانداریتان زۆر بەخێر بیت دکتۆر جاری پێش قسەمان کردووە لەسەر دەرزی هاژنین دەرزی هاژنین لە ڕووی من پێم خۆشە لەوە دەست پێ بکەم کە باسی وڵاتی چینم کرد کە ئەوان زۆرینەی دانیشتوانی جیهانیان پێکهێناوە لەوەی کە زۆر گرنگی بەم بابەتەیان و وە لە ڕووی ئەکادیمیەوە تا ئەم بابەتە چا بۆتە چ بابەتێکی سەرەکی لای ئەوان؟ ئەوەی ڕاستی بێت هەر لەم کاتەیا لەم ڕۆژانەیا ئێستا تۆ ڕۆژێکی ئاوا بە ملیۆنەها خەڵک چارەسەری پزیشکی چینی وەرەگرێت لە هەموو لە هەموو جیهانا یان لە ئەوروپایا لە ئەمریکا لە وڵاتە پێشکەوتووەکانا زانستی پزیشکی چینی جێگای خۆی کردوێتەوە بەڵام کێشەکە چییە؟ هینا مەسەن بۆ نمونە لە ئێستا بیرم کەوتەوە دوێنێ وانەیەکم وتەوە لەسەر ئازار بۆ کۆلێجی پزیشکی بۆ قوتابیان خوێندکارەکان لە reference ەکانە گەڕام لە هینی ئۆکسفۆرد وانەیە بزانم ئایا باسی زانستی چینیەکە یان acupuncture دەرزی ئاژنین بۆ ئازار لە دیرێکی بچووکە نووسراوە ئەڵێن acupuncture یش کەوا شتێک هەیە کاری خۆیەکە یعنی مەبەستم چییە ئەم زانستەی کە زاڵە بەسەر ئەم جیهانەیە بەشێکە وەکو سیاسەتی لاتوە نایڵێ ئەم ئەم مەسەلە ئەم مۆزوعانە وەکو بڵێم مشکمان شۆراوە حتا خوێندکارەکان کە تاوی شەکە لە زانکۆ هیچ زانیارێکیان نییە پزیشکەکانیشمان بەداخە ئێمە هەرەوە مەسەلەکە ئەوەیە یانی تۆ هیچ جێگایەکەم reference ێکت نییە بێ خۆ بە دوایە بگەڕێ ئێستا ئێمە لە ئەوروپا چییە بۆ بە هین یانی وەکو وای لێهاتووە ئێستا خەریکە پزیشکەکان خەیاڵیێنێ هاوشانی ئەم زانستەی کە ئێستا لە نەخۆشخانەکان هەیە ئەمەش دەکەن یانی ئەمەش هەموو پزیشکی ئەمە ئاکا خەریکە سەوای لاتوە بۆ بە ینی بڵێم چی شتێکە کە باشترە شان بەشان بیکەیت لەگەڵ باشە دکتۆر کەسێک بڕوانامە لەم بوارەیە لە پزیشکی چینە چۆن ئەتوانێت بەدەست بێنێت هەر لەژێر دەستی کەسێکی پسپۆڕ فێرە یان ئەبێ بڕوا بۆ نمونە لە زانکۆیا بەشداری بکا. خۆی کێشەکە چییە پرسیارەکەی ئەمیش وتی بۆچی بۆچی ئەمە بڵاو نابێتەوە ئەوەی ڕاستی بێ زۆر زەحمەتە زۆر قورسە یان ئەبێ زانا بیت ئەبێ ئەزموونێ هەبێت چەنەها ساڵ بۆی ئەم شتە بکەیت یارمەتی خەڵکی بێت تۆ مەسەن تۆ ئازارەکە تێ لێیانایە چۆن ئەو ئەزموونە کۆکەمەوە بتوانم بە دوو دەرزی من لە دەستا بیەم بۆی ئەم ئازارە نەیەڵێ ئەوە ئەزموونێ اینجا ئەو خەڵکە شارەزایانە بۆیە خەڵک بڕای پێ نییە چونکە کەس نییە شارەزا بێت یعنی خەڵکی شارەزامان نییە ئەمە چەنەها ساڵ خوێنەواریە پرسیارەکەی جەنابێتیش زۆر جوانە ڕاستە ئەبێ ئەکادیمی بیت ئێستا زۆر جوانیان کردو لە ئەوروپایە ئەبێ پزیشک بیت ئەگە پزیشک نەبیت ناتوانێت ئەم شتە بکەیت ناتوانێت ئەم شتە بخوێنیت. باشە جا دەرزیەکانیش هێناوە لەگەڵ خۆتا وایە؟ من دایمە دەرزیانم پێیە لە گیرفانە. تایبەت بۆ منیشی دەرزیەکە کردووە. جارێک عەزێتی کێشا بەخوا دانێکیشی دا لەسەر دەستی من. ئەو دەرزیانە مشکلە نییە ئەیکەین بەڵام باش با باسی ئەم زانستە گەورەیە بکەین ئەم زانستەیە کە باشە. زۆر قووڵە. زانستی پزیشکیی بڕوا بکەن یا یانی ئەگەر ئەزموونت تیا هەبێت و خەریکی بیت و لێی بزانیت شتێکی زۆر خۆشە یانی تۆ دکتۆر ئەتوانی چی چی یارمەتی لە خۆ یاریدەدەری هەموو ئەگرێ؟ کەسێک بکەیت ئێمە بەڵێ. تەنیا لەسەر پزیشکی چینی ئەم دەرزییە ژنی نەمان بیستوە چی تر لە خۆ ئەگرێ؟ پزیشکی چینی زۆر فراوانترە لەوەی کە هەر دەرزی ئاژنەکە دەرزی ئاژنەکە ئەویش بەشێکە لەم زانستە بەڵام ئێمە هەر باسی ئەوە ئەکەین چونکە بۆ هەر ئەوە ئەبینین ئەگینا ئەگەر تۆ شێوازی ژیان و خۆراک و وەرزشەکان و مەساجەکان و ئینجا دەرمانەکانی دەرمانی پزیشکی چینی دەرمانێکی زۆر گەورەیە کوپیش موس ئەگرن لە پشت ئەمەشیان هەیە گیان ئەو کوپانەی ئەیگرن لە پشت ئەو یان لە کوپانەش هەنێ هەر ناوچە بەشێکە لەوە ئەم کەڵەشاخەی کە لێرەش ئەکرێ بەو شێوازە ناتەواوە کە من بڕا ئەزای بۆچی سەیری کە زانستی چینی سەیری مرۆڤەکە هەر کەسە و تاکە تاکێکە هەر کەسە و پەنجە مۆرێکی خۆی هەیە هەر کەسە و بابەتێکە لەسەر ئەم زەویە و ئەبێ بۆ ئەو شتێک باشە بۆ تۆش ئەو شتە بۆ تۆ خراپە یعنی ئەو گیایی کە ئێم بە تۆ بۆ ئەو خراپە ئەو خیارەی یان ئەو بامێ ئەو تەماتەی ئەو نازانم برۆکۆلی کە ئێم بە تۆ لەوانەیە بۆ ئەو سوودی نەبێت لەبەرئەوە ئەمە قسانە ڕاست نییە ئەڵێ وەڵا ئەمە باشە بۆ هەموو کەسێک. باشە بۆ نمونە من و سەرکۆ هاتووین بۆ لای بەڕێزت چی جیامان ئەکاتەوە ئەگەر ئێمە بڵێین یەک کێشەمان جیاوازەکان زۆر زۆرە چونکە فەلسەفەی چینی چۆنە تۆ ئەو وزەی کە لە تۆیە ئەو بەڵەنسەی کە تێکچووە لە لەشی تۆیە ئەو گەرما و سەرمایە لە لەشە تۆیە تێکچووە ئەو وزانەی کە گیراوە ئەو خوێنگیرانەی کە بووە لە لەشتا ئەو بێخەویە و ئەو ئازارە و ئەو کێشەی دەروونی و کێشەی سووری مانگانە و شان و ملیەشە ئەمانە هەر کەسە و تایبەتمەندی خۆی هەیە بەپێی ئەو نەخۆشیە بەپێی ئەو لێپرسینەوەیە ئەو زمان سەیری زمانکردنەوە ئەو پەڵسەی کە سەیرەکەی ئەزانی ئەم کەسە باڵانسەکەی لە کوێیا تێکچووە چی پێویستە چ گیایەکی پێویستە دەرمانێکی پێویستە و دەرزی ئاژنەکەی چۆن بۆ ئەکەیت جا ئەمە ناکرێ لەسەر قسەکەی جەنابت کە ئەڵێ ئەکادیمی بێ ئەمە ناکرێ یەکێک نەخوێنەوار بێت بێ وەڵا بڵێ من دەرزی ئاژین دەکەم یانی ئەمە گوناحە زۆر گوناحە بەڕاستی گوناحە کفرە بەرامبەر بەم زانستە. لەم زانستەیا کە چینیەکان پەیڕەوی ئەکەن تا چەند گرنگیان ناوە بە بار باسی باری دەروونیت کرد تا چەند گرنگیان ناوە بە ئارام بوونەوەی دەروونی بۆ زۆر کات تۆ پزیشکێکی بەڕێزی وەکو تۆ من ئەگەر قەلەق بم لەوەی تۆ دەرزی ئاژنینم بۆ ئەکەی بێگومان سوودی لێ نابینم بەڵام ئەگەر لایەنی دەروونیم ئارام کردەوە چونکە ئەوان زۆر بڕوایان بەو بابەتە هەیە ئەشتوانن لە جەستەی خۆیان تێبگەن بەڵێ. ئەتوانن بچنەوە ناو خۆیان ئەوەش بابەتێکی کەیە ئەوەش قسەش ئەکەین. بابەتێکی کەیە دەرزی هاژنین تا چەند گرنگە لە لای چینیەکان بۆ هێورکردنەوەی جەستە و ئارامبوونەوە و زۆر زۆر جوانە زۆر دەرچوون جوانە لەو بەڵێ بەڵێ تەشەنوجە. ئێمە هەتا لە لە فەلسەفەی چینیە ئەڵێ ئەو دەرزیە بۆ هەرچ خاڵێک ئەیکەیت ئەو خاڵە ئەبێ دەروونیشی تیا بێ ئەبێ ڕۆحیشی تیا بێت یعنی هەموو خاڵێک سترێسی نەبێت کاری لەسەر ڕۆحەکە ڕۆح چیە لە زانستی چینیە ڕۆح وزەیە وزەی ئەو وزەیە چونکە وزەکان ئەنواعی هەیە وزە هەیە ماتریاڵە وزەش هەیە ئەن ماتری ماتریال نییە وەکو ڕۆح کەواتە ڕۆح لە هەموو ئۆرگانەکانی لەشا ڕۆحێکی تایە و ناوێکی هەیە مەسەلەی ڕۆح فەلسەفەیەکی زۆر قورسە لە زانستی چینیە ئێمە ئیشەکەین لە دەرزی ئاژنەکە ڕۆحیشی تایە لەبەرەوە بۆ هەر کەسێک کەی کەیت پاش 20 دقە سەیرەکە لە خۆی ئارام بێتەوە خەوی لێکەوێ ئەڵێ ڕۆشتمەتە ماڵەوە من ئەو ڕۆژە هەر نوستوم هەر خەوم لێکەوتەوە. باشە جا دکتۆر باسی هاوسەنگیت کردوە ئەوەی کە ئێوە لە ڕێگەی پزیشکی چینیەوە ناهاوسەنگیەکە لە کەسەکە لە ڕاستیا دەستنیشانەکەن بە چیا ئەزانێت ئایا کەسێک لە ڕووی هاوسەنگیەوە تێکچووە ئەو پشکنینانەی کە بۆ یەکەن چیە؟ هاوسەنگی لە هەموو کەسێکە تێگەچێت چونکە لە مناڵی ساواشە تێگەچێت چونکە هەر تۆزێ هەوایەک لێتدا ئەو هاوسەنگیە تێگەچێت تۆزێ بە تاقەت بی خەمێ بخۆیت خۆ بخۆیتەوە تۆڕەبوونێکە تیاابێ ئەو وزەیە تێگەچێت چونکە بۆ هەمووی وزەیە هەموو شتێ وزەیە لەسەر هەمووی مەسەلە ئەتۆمە جا ئەم ئەتۆمە ماوەیەکە زۆرتر ئەو مەسەلەی ئەتۆم زانستی چینی باسی نەکردووە وەکو ئەتۆم بەڵام هەر وتیتی کەوا وزەیەک هەیە پێڵێن ناوی چییە چی ئەو وزەیە کە هەموو گردون لەسەری ئەڕوات جا ئەو چیەیە کە لە لەشی توایە و خانەکانیش بۆ ئەڕوا لە زانستی خۆمانە پزیشکیا پێڵێن ATP ATP ئەوەیە مایتۆکۆندریا دەرێکات و وزەکەی و ئیشەکە بەڵام چینەکان پێش هەزار ساڵ هەزار ساڵ باسی وزەی چیان کردووە چی کە ئەوەیە کە پاڵە پێوەنیە ئەو ژیانەیە کە کەوت چی تێکچوو گیرا یان بەڵانسەکەی تێکچوو نەخۆشەکەی باشە دەموچاوە تێکەچێن ڕوخسارە ناشی نەبێت دکتۆر چرچ دەبێت. ئەنجا با بێینە سەر ئەوەی بەکارهێنانی دەرزی ئاژنین بۆ هەموو تەمەنەکان ئەکرێت؟ بەڵێ. مناڵ؟ گەنج، پیر، بۆ ژن، بۆ پیاو، ئەتوانین بۆ هەمووی بکەین؟ ئەتوانی بۆ هەموو کەسێکی بکەی ئەگەر ئەگەر زۆر زۆریش زەحمەت بێ بۆ ساوایەکی بچووک ئەتوانی لە باتی ئەو دەرزیە مەساجی بۆ بکەیت ئەو جێگایە ئەتوانی مەساجی بۆ بکەیت لە گەورەش ئەتوانی بکەی بەڵام کاریگەری ئەوەی نییە وەکو دەرزیەکان چونکە بۆ دەرزیەکان تۆ network ێکە ڕێکێخیتەوە لە لەشە هەندێکی لە قاچە هەندێکی لە سەرە هەندێکی لەم ناوچەیە ڕێکێخیتەوە بەڵام زۆر زەحمەتە ئەکادیمی بێت ئەبێ زۆر ئەزمونت هەبێت کەواتە بۆ قاچ ئەکرێ بۆ سەر ئەکرێ بۆ ناو زمان ئەکرێ بۆ هەموو جێگای ئەکرێ. باشە دکتۆر من بینیومە داهێنانیشیان کردوە لەم دەرزیانە هەر کلینیکێک بوو لە بەریتانیا خاتوونەکە خۆی هاتبوو پسپۆڕ بوو لەم بوارەیا دەرزی زۆر باریکتری دروست کردبوو یاخود بۆ نمونە بە مەگناتیسێک ئەم دەرزیانەی ئەجوڵان ئەیو بە باشتر ئێنێرجیەکە لە چەناڵەکانا هەیە بەری بە ئەمە چۆنە و چۆن ئەم داهێنانە ئەبێ بە پێی چی بێت؟ وەڵی ئەوروپیەکان یان ڕۆژهەڵاتێک ڕۆژئاوایەکان زۆر پێشیان خستووە یانی وایان لێ کردووە لێزەران خستووتە ناویەوە مەسەلەی جوانکاریان خستووتە ناویەوە ئیتر خۆت وایە مەسەلەکە چوە تۆ لەوە لەوە زۆر زیرەکەن ڕۆژ ئەوروپا بە تایبەتی هێنایان پێشیان خست وەکو تۆ باسیەکەی ڕاستە بۆ جوانکاری زۆر پێویستە ئەم دەرزیانە هەیە دەرزی زۆر بچووکە تێ ئەمێنێتەوە تا دوسی ڕۆژ تێ ئەمێنێتەوە ئەتوانیت ئەکرێت؟ بێڵیتەوە بەڵێ بەڵێ بەڵێ. جا ئەمە بجوڵێت ئەو کێشە سوودەی لێ دروست بینن ناکات؟ دکتۆر خانمان جان ئەو سوودەی لێ بینن بەڵێ واتە بۆ زۆر جوانی؟ جوانکاری چیە جوانکاری خوێن بردنە بۆ هەر جێگایەک وایە. ئۆکسجینە بەڵێ خوێنە وزەیە بڕوا بۆ جێگایە ئەو جێگایە دروست دەبێتەوە وایە. جوان ئەبێتەوە بە بۆتۆکس چا نابێت چونکە تکایە ئەم بۆتۆکس و فیلەرانە لەم وڵاتە زۆر ناخۆش بووە ینی بەڕاستی بێتام بووە بێتام. باشە دکتۆر دەرزی ئاژنین زۆر جار کەی بینین بەڕێزیشت پێتە هیچ دەرمانێکی تیا نیە بەس کارکردنە لەسەر وزە؟ خۆ نەزانم تۆ ئەو پرسیارە تۆ خۆت نایکەی ئەمە حەزەکەی بۆی بینەران لایان ڕوون بێت چونکە تۆ بڕوا ناکەم بڕوا بۆ شتانە بێت یانی تۆ خۆ ئیشەکە چکە ئەگەر پرسیار کەی بینەر زۆر چکە دەرمان ئەم زانستە تازەیە کە حەفتا سە ساڵە هەیە ئەوەی کە ئێمە پزیشکی کە ئێمە هەمانە کە ناتوانێت چارەسەری هەموو شتێ بکە ئەوەی ڕاستی بێ فەشەلمان هێنا من خۆم پزیشکم لە ساڵی 83 پزیشکم یانی لە ئەوروپا من ڕاوێژکار بووم ڕاوێژکاری پزیشکی بێهۆشکاری و چاودێری وردم لە زانکۆش مامۆستام بۆم دەرکەوت کە ئێمە فەشەلمان هێنا لە زۆر شتە لە بۆ کوچی ئێستا تۆ شانم لێ دێشێ یان نەخۆشیێکی درێژخایەن هەیە هەتا ناتوانێت یارمەتی بە بەڕاستی زانستی خۆ ناتوانێت یارمەتی بات یانێ زانستی پزیشکی ناتوانێت یارمەتی با بە ئاسانیش زۆر شتێ ناتوانێت یارمەتی بەڵام بۆ نەشتەگەری و بۆ فریاکەوتن زانستێکی گەورەیە ئەم زانستی خۆم بۆیە ئەگەر هەردووکی بەیەکەوە ئیش کە ئەگەر پزیشکەکانمان بتوانن ئەم زانستەش فێر بن بەیەکەوە بیکەن زۆر زۆر یارمەتی هاوڵاتی پێ یارمەتی ئەمە بۆ مرۆڤی پێ نمونە لە وڵاتانە کە لە ڕووی زانستی پزیشکیەوە لە پێشەوان سەلمێنراوە ئەم دوودانە بەیەکەوە ئەتوانێت تەواوکەر بێت بۆ چارەسەری زۆرێک لە ئەوەش نەخۆشە ئامانجی منە بەڕاستی من قورسەکان. زۆرم پێخۆشە چکا بۆیە ئەمە منی خەبەری کردمەوە چکا ئەوەنگە کارم کردووە لەم لەم نەخۆشخانانە هەستم کرد زۆر شت هەیە چارەسەری نییە یعنی ئەو مرۆڤەیە بۆ لات ئازاری پشتی هەیە یان شان و ملی هەیە یان نەخۆشی ڕەبوو هەیە درێژخایەنی هەیە سەیرەکەی بەعکسەوە خراپترە بێت دەرمانی تێ وێرانی ئەکەیت لەبەرئەوە بێ ڕێگایەکی کەش هەبێ کە بتوانێت یارمەتی بێت لەبەرئەوە یارمەتی زانستی چینی چیەکات لە بنەڕەتیەوە یارمەتی دەیە بڕوا بکە لە بنەڕەتیەوە ئەو گۆڕێت بۆ ماوەیەکی درێژخایەن بەڵام ئەبێ ئەو کەسە ئەو پرسیارەکەی جەنابی جەناب بڕوایشی پێ بێت بڕوابوون زۆر مهمە لە هەموو شتێکا بڕوابوون وزەیە لە هەموو شتێکا بڕوا هەبێت بڵێ بڵێ جوانم پاش ماوەیە هەر جوانە بیت لە سەدا سەد بڵێ گەنجم گەنجە بیتەوە بڵێ نەخۆشم نەخۆشەکەویت بۆ ئەمە ئەمە فەلسفەی چییە ئەمە subatomic ینی ژێر ئەتۆم ئەمە زانستێکە کوانتن فیزیکی پێڵان فیزیکی ینی فیزیکی کوانتن ئەوەی کە ئەنشتاین لەسەر ئیشێ کرد ئەوەی تەسلا لەسەر ئیشی کردووە ئەمە کوانتن فیزیکە ینی شتێکە کە نایبینین بەڵام ئەو وزەیە کە لە ژێر ئەتۆمەوە ئینجا دەرزی ئاژین حتا حدێک لەسەرەوە ئیش دەکات لەسەر ئەو وزە بچووکەیە کە نابینرێت کە ئەو خاڵانەیە کە لە لەشا network ێکە. کاریگەری ڕاستەوخۆی هەیە یاخود ئەویش بەڵێ ئەگەر ئەگەر زۆر زانابی ئەتوانین لە ماوەی چەند چرکەیەکە ئەو ئازارە نەیەڵیت ئەتوانین لە ماوەی چەند چرکەیەکە ئەو ئەو کێشەیە نەیەڵیت باشە ئەگەر زانا زانابیت بۆیە زۆر خەڵک بڕای پێ نییە چونکە خەڵکی زانامان کەمە لەم بوارەیە لە لە چین وانە لە چین من خەڵکم بینیوە بە یەک دەرزی هەڵدەستێنە سەر پێ ئەگەی فریجیش بیت بە یەک دەرزی. جا لەبەرئەوە تۆزێک ئیشێکی قورسە. وە مەترسیداریش هەیە دکتۆر ئەگەر لێی نەزانێ خوا نەخواستە لانێ ئیفلیجی یان کێشەی تر بۆ کەسەکە مەترسیداری وا دروست کات؟ نییە کێ قەت زەرەری نەبووە زانستی چینی نەخێر مەبەستم ئازای. کەسێک کە شارەزا نەبێ ئەم دەرزیانە بەکار بهێنێت لەوانەیە مەترسی بۆ گیانی کەسێکی تر دروست کات؟ بەتەکید بەتەکید زۆر جێگا هەیە ئەگەر تۆ شارەزا نەبیت لە ئەناتۆمی ئینسانا بەتەکید ئەیکوژیت لەوانەیە باشە بیکوژیت. دکتۆر خوای گەورە مرۆڤی وا دروست کردووە وا خەڵقی کردووە کە هەموو بەشەکانی جەستەی هاوسەنگی تیا دروست بێ وەک ئەوی خۆت باست کرد ئەگەر ئەو هاوسەنگیە نەمێنێ گرفتت بۆ دروست ئەبێت زۆر کێشەت بۆ زۆر دروست ڕاستە ئەبێ هاوسەنگی زۆر هاوسەنگی زۆر زۆر گرنگە بۆ گرنگە. زۆر جار یانی من بە کۆمەڵێک توێژینەوە ئەو مرۆڤانەشی کە کۆمەڵێک کاری یۆگا و کۆمەڵێک کاری چوونەوە ناو خۆیان و کۆمەڵێک کاری ترەکان بەدەر لەوانە هەمووی هەر بڕوایان بە هاوسەنگیە مادام ئێمەش لەسەر ئەم زەویە تەنێکین زەوی ڕایکێشاوین پێویستیمان هەیە هاوسەنگی خۆمان ڕاگرین ئەم زانستە چینیە تا چەند بڕوای بەوە هەیە کە بۆ نمونە هێوربوونەوەی مرۆڤەکان یاخود لە ڕێی دەرزی هاژنینەوە ئاژنینەوە بتوانی مرۆڤەکان بێنیتەوە سەر ڕێچکەی خۆی لە ڕووی وەکو دەروونیشەوە کاری لەسەر ئەکرێ؟ بەڵێ بەڵێ باسی ئەوەمان کرد ئێمە چونکە هەمووی ئەساس ئەساسەکەی چییە هاوسەنگیە لە لەشی ئینسان دوو وزەی زۆر گەورە هەیە کە لە گەردوونا هەیە و لە ئینسانیشا هەیە و لە هەموو جێگایەک هەیە ئەو دوو گەردوونەیە کە وەکو چۆن بڵێم تاریکی ڕووناکی ئەگەر ڕووناکی نەبێ تاریکی نییە ئەگەر خۆشی نەبێ ناخۆشی نییە ئەگەر ژن نەبێ پیاو پیاو نییە وانە ئەگەر هەتاو نەبێت مانگ نابێت ئەگەر ئاگر نەبێ ئاو نابێت کەواتە هەموو دوو شتەکە بەیەکەوە بەسراوە بەیەکش بەیەک ناژین و بەیەکیشەوە ژین بەڵام ئەبێ ئەو دوو شتە بتوانین لە لەشی ئینسانە بەردەوامی نەکەی کەواتە کە دروست دەبیت هاوسەنگیەکە هەیە وردە وردە هاوسەنگیەکە تێگەچێت پیرەبی هاوسەنگیەکە بە تەواوەتی تێگەچێت لەبەرەوە ئێمە ئیشمان لەسەر ئەوەیە کە یەکی پیرەبێ ئێستا من دوێنێ لای خانمێکی سەرو 80 ساڵە ناسیاومە چوون بۆ ماڵەوە بۆ لای ئێوارەکەی لەشی گڕی تیا بوو دەمی وشکە قەبزە بێت ئەوە ئاگر زیای کردووە ئاگرەکەی زیای کردووە ئەبێت چی بکەی بێت هەوڵ بێت تۆ مادەکەی مۆمەکەی زیا بکەیت ئاگرەکەی کەم بکەیتەوە هەر دوسێ دەرزیم بۆ کرد وتی دەموشێکەم نەما وتی ئاگراکەم نەما ئیتر خەریب خەوی لە وتی چمە نوم بۆ ئەو گڕە ناڵێ بنویت ئەو گڕە وێران دەکا ئەو گڕە قەبز دەکا چکە گڕە ئاگرە ئەبێ خواردنەکانی بگۆڕێت دەرزیەکانی کە بۆ یەکەی ئەو جێگایانەیە کە بۆی ئەو گەرمەیە لابێت بۆیە بۆ باسەکەم بۆی بزانێک ئەو هاوسەنگیە چەند کێشەیەکی گەورەیە لە عینە کاتیشا دەروونی ئارام بێتەوە چونکە تۆ ئیش دەکەی لەسەر شەن شەن چییە لە Chinese medicine ە طب سینە شەن ئەو ڕۆحەیە کە ئێمە ئیشی لەسەر دەکەین زۆر خۆشە کە ئیشی لەسەر دەکەی هەستی پێکەی و کەسە نەخۆشی دەروونی هەیە چۆن ئارام بێتەوە زۆر کەس هەیە بۆلام چەندها نەخۆشم هەیە من ئەم کێشەکەم ئەوەیە من چکا بە تەنیام لە وڵاتەیە چەندها کەسم هەیە کە پاراستومە لە خۆکوشتن چەندها کەسم هەیە چەندها گەنجم هەیە هاتۆ بەلام لە خۆکوشتن ڕزگارم کردووە ئازایەتی من نییە ئازادی زانستە چینەکەیە پرۆگرام هەیە بۆ مەسەلەیە چەند جێگایەکی تایبەتی هەیە بۆ ئەوەی بتوانانی یارمەتی ئەو ڕۆحی بیت یارمەتی ئەو شەنەی بیت بیخێتەوە بەڵانسەکەی خۆیەوە. باشە ئەمە لای خۆشمان تا ڕادەیەک هەبوو بۆ نمونە یان ڕەنگی زەرد داگەڕاوە ترپەی دڵیان ئام نەبزەیان ئەگەر بزانن چا ناوچەوانە دکتۆر ئەگەر کەسێک بێتە لات ئەمانە جەنابت چۆن سوودی لێ وەرەگریت بۆ نمونە هەر ئا ئەم ترپەی دڵی من ئێستا زۆر دەرەکەوێ زۆرمان هەیە هاوسەنگم یان بەتایبەتی نا؟ بەڵێ زۆرمان هەیە گەنجەکان خانمەکان ئەم کێشەیان هەیە ڕەنگ زەرد و بێهێز و ساردە قاچی ئازاری سوری مانگانەی هەیە سەریەشەی هەیە بێهێزە خواردنی بۆ ناخورێ بەڵێ ئەوە پێڵێن چی deficiency ئەو مەوزوعێکی زۆر گەورەیە لە لە طب سینە ئەلف و بێ سەدەها کتێبی لەسەرە و بە هەزارەها تێکستی لەسەرە باشە بەڵێ هەر بە نەبزەکە وەکو تۆ گرتووتە زۆر جوانە توانی بزانی ئایا ئەو نەبزەی لە کوێیە لە کوێیە زەعیفە وزەی مەعیدەیە وزەی گورچیلەیە هەمووی هەم ئەمانە سێ خاڵانە خۆمان هەمانە دکتۆر ئەڵێ جا ناوکی کەوتووە بزانە ناوکی لە کوێ ناوک لێ ئەیا مەسەلەی ناوک ئەمانە هەمووی خۆی زانستییە بەڵام ناوک کەوتن لێرە ئێمە کردوومانە بە بە بازاڕی خۆی ئەکادیمییە لە لەسەر پێڵێن هارا هارا چییە لە یابان زۆر ئیش لەسەر ناوک ئەکەن چونکە ناوک چییە ناوک ئەو جێگایەیە ئەو جێگایەیە کە تۆ دروست بوویت ئۆکسجینی وەرگرتووە. ئەتوانی بڵێی سەنتەری مرۆڤە؟ سەنتەری مرۆڤە، خواردنی لێ وەرگرتووە، خواردنی پیساوی لێ کردووە، هەموو وزەکە لێ وەرگرتووە، کە بڕاوە هەر ماوە connection ەکەی ماوە لەگەڵ ئۆرگانەکانە، لەبەرئەوە ناوک وزەیەکی زۆر گەورەیە، ئەتوانی ئیشی لەسەر بکەی، بەڵام بەو شێوازە نییە ناوک کەوتن، ئەتوانی مەساجی بکەی بەڵێ، بەڵام ئێمە بە دەرزی ئەیکەین زۆر مەساجیش ئەکەین جا یابانەکان زۆر حەزیان لەو لەو مەسەلەی هارایە هارا acupuncture ناو لە ناو کا زۆر ئیشەکەن لە هورگا زۆر ئیشەکەن باشە دکتۆر جا بینە سەر ئەوانەی کە لە جەستەی مرۆڤا دروست ئەبێت زۆر نمونە کەسێکی ئاسایی هیچ کێشەیەکی تەندروستی نییە زۆر جار. پەلەکانت سڕە بێت ئەمە دووبارە بێتەوە بەردەوام لە ڕێی دەرزی ئاژنینەوە توانێ ئەمە چارەسەر بکرێت؟ باشترین شتە. باشترە؟ باشترین شتە. باشترین شتە بۆ ئەو وزانەی کە درێژخایەنە. هەندێ هەندێ ئازار هەیە زانستی خۆمان ناتوانین یارمەتی بەین بە هیچ شێوەیەک. جگە لە پاراسیتۆل و ڤۆلتەرین و ئەم شتانە نییە. سەریکە من پێش 40 ساڵ دەمێکە زانستی پزیشکیم خوێنەوە و کۆلێجی پزیشکیم بەغام تەواو کردووە. هەر هەمان شتەوە تازە هیچ شتێکی تازە نازم نییە بێجگە لە تەکنیکەکە تەکنیکی پزیشکی زیای کردووە بەڵام لە ڕوانگەی دەرمان و ئەوانە فەلسەفەکەی نەگۆڕاوە. لەبەر ئەوە زانستی پزیشکی ئەتوانێ ئەم شتانە بۆ چارەسەر کات ئەو ئەو ئازارانەی کە زۆر درێژخایەنە کە ئەبێ دەرمان بیکوژی بە دەرمان تا گورچیلەکانی وەستێنی زانستی پزیشکی بەیەکەوە لەگەڵ دەرمانێکی چەند دەرمانێکی کەمە ئەتوانی ئەو سڕبوونەیە ئەو ئازارانەی کە هەیە هینی شەکرەیە هینی پژێشەیە ئەوەی سڕە بێت زۆر ئاسانە زۆر ئاسانە. باش جا دکتۆر ئێستا بۆ نمونە هەر من خۆم ئەم کێشەیەم هەیە زۆر جار قاچم بنی پێم ساردە وەختی خۆی دەستم پێش سەر لوتم. پێش حەوەش ساڵ پێم وتی وەرە سەردانم کە نەهاتی. هەر نەهات. دەی هەر ئیشەڵا نەهات ئەمە قسمەتە. هەر وایە تەمبەڵە. با هەر قاچت سڕ بێت. کەواتە بە ئەم پزیشکی چینیە چارەسەرەکرێ وایە دکتۆر؟ وەرە ئیشەڵ هیوادارم بیبیت بەس ئەبێت چییە؟ هەموو شتێک هی نەوێت بەردەوام بوو نەوێت یعنی تۆ جمەکەی جمەکەش بەردەوام بوونە یۆگاکەی بەردەوام بوونە هەناسە بەردەوام بوونە خواردن بەردەوام بوونە وانە ڕیشتاشین بەردەوام بوونە بزانم ئەبێ هەموو شتێ بەردەوام بوون بێ جا زانستی چینیش وەکو ئەو ریازانەیە کە لەگەڵ یاتی وەرزشەکانی زانستی چینی بەشێکە لە چارەسەکردنەکە وەکو وەرزشی چیکۆنگ یان تایچی لێرە باوی نییە زۆر حەزەکەم ئەمەش باو وەکو یۆگاکە چکە من پێش چەنەها ساڵ دە پ ساڵ هاتمەوە زۆر حەزمە کرد یۆگا هەچ کەسێ ها بۆلام ئەمە بڕۆ یۆگا بکە بڕۆ لای مەحموود شەرزاد بڕۆ لای فلان کەس ئێستا پێم خۆشە بڵاو بۆتەوە چکە بۆ یۆگاش هەناسەکەت بەهێزەکە چکە هەناسە چییە؟ هەناسە ئەو هێزەیە کە تۆ بە خۆڕایی وەرێگری بەردەوام دانیشتم لێرانەیە من ئەو وزە خۆشە وەرەگرم ئێمە بیرمان چێتەوە کە بە خۆڕاییە بەڵام وزەیەکی زۆر گەورەیە جا چی کۆنگ و تایچی ئیش لەسەر ئەو وزەیە کە پێڵێن ئۆکسجین وەرێگریت لە هەمان کاتیشە ئەتوانی هەندە جوڵەی لەگەڵایە ئەو خوێنە ئەجوڵێنی باشترین وەرزشە ئەگەر بکرێت بە بە سەنتەرات چی کۆنگ تایچی لەگەڵ دەرزی ئاژنین لەگەڵ خۆراکە لەگەڵ مەساجە بەخوا 150 ساڵ بەلانی کەمەوە ژیت ئەوە 150 ساڵ خۆی کراوە ئینسان مرۆڤ کراوە بۆ 150 ساڵ لە فەلسەفەی چینیە 150 ساڵ ئەکرێت ئاسانە بەڵام ئەبێ ئاگات لە پاترێکە بێ ئەو پاتریەکە هەتا بیپارێزی پاترێکە سەرف مەکە ئێمە پاترەکەمان سەرفەکەین زۆر ئەم ئاوە ساردی کە بۆتان هێناوم پاترەکەم ئەکوژێت پاترەکەم وێران ئەکات کاریگەری ئا ئێوە هاتون پاترەکەی من عەزیە دەیان من نایە من نایخۆمەوە بەخوا دکتۆر بە ئەنقەست نەبووە وتویانە هاوینە با یعنی وەرز گەرم بووە بەوە چا نابێتەوە تۆ ناوسکت وێران ئەکەیت ئەو خوێنەت سارد دەکەیتەوە ساردکردنەوەی لەشت ئەبێ بە شێوازێکی کە بێت دکتۆر ئەمە هەر زۆرێک لە کەسەکان باسەکەن ئەڵێن بۆ نمونە چینیەکان ئاوی کوڵاو ساردی ئەکەنەوە ئینجا نەک چینیەکان هەموو ڕۆژهەڵات خواردنی هەموو ڕۆژهەڵات. سوورۆکراو بۆ نمونە نیە هەر ئەیکوڵێنن کەلەرم هەموو ئەمانە ئەکوڵێنن وایە. بۆیە باشترە. وایە هەموو شتێک کوڵاو بێت باشترە شتی کاڵیش زۆر باش نیە لە زانستی چینیە تەبعەن ئەویش هەر کەسە و بەس بەپێی تاکەکەیە بەپێی مرۆڤەکەیە تۆ وزەیەکی زۆرت تیایە ی وەلا من لە کەلارەوە هاتووی کەلار یان لە خانەقینەوە چوارشانە گوێچکەت هەمووی سوور وزەت تیایە ناتوانم بڵێم تۆ ئەوە مەکە ئەو بکەن یانی ئەبێ هەندێک کەس تایبەتمەندی خۆیە بەڵام یەکێکی لاوازی بۆیە لاوازی بێهێز ئەبێ ئاگامان لێ بێ ئەبێ ناڵم ئاوی سارد مەخۆرەوە خواردنی زۆر سارد و سڕ مەخۆ خواردنی کاڵ مەخۆ شتەکان زۆرن ئەو ڕێنمایە زۆر کێش زۆر مهمە یعنی کەواتە ئەم شتەی کە ئەکرێ ئێستا گوێم لێ لە سۆشیال میدیایا باس دەکرێ ئەم پزیشکە بەڕێزانەی کە زۆر باسی خۆراک و شتەکەن زۆر بەیان نازانم تۆزێ شێواندنی مێشکی مرۆڤە چکە تایبەتمەندی هەر کەس و تایبەتمەندی خۆی هەیە ناتوانانی بڵێ وا بکەن هەموو کەس وا بکات ناتوانانی بڵێ هەموو کەسای بەو شێوازە بژی چکە من نوعشکەیە کیمیاکەی من من لە مناڵیەوە دروست بووم جیناتی من جیاوازە. دکتۆر شتێک هەیە بۆ نمونە ئەڵێ ئەمە مەزاجی گەرمە ئەمە بخوا ئەمە مەزاجی ساردە ئەمە بخوا تەنانەت هەر یەکێک لە میوانە بەڕێزەکانی بەرنامەی خۆمان باسی گروپی خوێنی ئەکرد. کە دەورە بینێ لە ئیتر ئەم شتانە خواردنا. هەمووی دروست بووە ئەزموونە لەوانەیە ڕاستی تیا بێ بەڵام من ئاگام ئاگاداریم نییە هەمووی ئەزموون و هەمووی ستاتستیکە ستاتستیک چییە یانی ئیحساییاتە تۆ ئەڵێی 10000 کەس هێنی ئەوانەی گۆشتیان خواردووە ئەوانەی گروپەکان ئەوەیە ئەوانەی وا تەماتە نازم چیان پێکەوێ بۆیان دەرکەوتووە کە ئەو گروپانە لەوانەیە ڕاستی تیا بێ بەڵام بێگومان بەڵام زانستە چینەکە گومانی تیا نیە تۆ بیت 8هزار ساڵ کۆم بێت و ڕۆژانە ملیۆنها خەڵک چارەسەر دەکرێ بڵێ وەڵا من بڕام پێی نییە یعنی تۆ ئەگە پزیشک بیت نەخوێنەوار بیت و لەو بوارەیە نەخوێنەوار بی ناتوانێت ئەو قسەیە بکەی بڵێم بڕام پێ نییە ئەوەش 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 ڕاست نییە یعنی تۆ من خۆم وابوو منیش بڕام پێی نەبوو بەڵام کە چوومە ناو شتەکەەوە پاش دە ساڵ ئەجا تێگەیشتم کە ئەم زانستە گەورەیە هەیە کە دەریایەکە پێویستە ئەم وڵاتانەش تێی بگەن لە ئەبێ ئەبێ بچینە ناوێەوە ئەبێ خەڵک سەنتەرات دروست بێت باشە نەک لە بازاڕەکانی سلێمانیا بێت هەر کەسێ بێت دەرزی بکا بە خەڵکە. ئەمڕۆ چەند دەرزیەکت هێناوە لەگەڵ خۆتا بەڵێ. بۆ ئێمە و بینەرەکانیش جیاوازی دەرزیەکان لە چیایە دکتۆر؟ دەرزیەکانی جیاوازی هەیە بە پێی ئەو کەسەی و بە پێی قەڵەوی ئەو کەسەی و بە پێی جێگاکەیە. بەپێی تەمەنی ئەو کەسەشە هەندێک جێگا هەیە بێ زۆر ناسک بێ دەم و چاوە ڕوخسارە بە تایبەتی گوێچکەیە ئەبێ بزانین لە کوێیە لە سەرا جیاوازە هەموو جێگای توانی بیکەی مەدرسەی هەیە و سیستمی خۆی هەیە هەر کەسە و مەسە هەند هەیە لە کۆرێکان حەزیانە دەستە زۆر دەستە ئیشەکەن ڕاستە زۆر جاریش بڵاو بێتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە لە سۆشیال میدیایە ئەڵێ مرۆڤ لە دەست لە لەپی دەستیایەتی بەڵێ هەموو باشە بۆ بەشی بێت دەستی. تۆڕە کۆمەڵایەتەکان بێ بۆ نابێ زانستێکی گەورە بێ ئەم کتێبانە هەیە ئەم هەمووینە هەیە لەوێ وەریگرین ڕێزم هەیە بۆ پرسیارەکەت بەڵام بۆی کە ئەیبینی تۆ بەڵێ بەڵێ ڕۆژانە بەڵێ ئێستا بەڵێ دنیا بۆ بەوەی کە بەڵێ خەڵک لەوێ ئەیبینێ دەمێکە بەڵام ئایا ئەمە چەند یەکلاییەک دەمێکە بێت؟ ڕفلەکسۆلۆجی هەیە دەمێکە مەساجی دەست هەیە دەمێکە تەشخیس لە دەستا هەیە ئێستا مەسەلەن مەدرەسە گەورەکانی چین هەر لە دەستا ئیش دەکات سەیری دەست دەکات پێ دەڵێم کێشەکانت لە کوێیە. دکتۆر ئێستا بۆ نمونە سەری دەستی من یان سەرکۆ بکەی دەرەکەوێ کێشەمان چیە تا من ڕادەیەک؟ ئەو زانە ئەو زانستەم نییە زۆر لە palm diagnosis palm diagnosis زۆر حەزەکەم فێری بم بەڵام بەڕاستی کاتم نییە چونکە من هەر لە پزیشکیا ئیشەکەم دەمێکە لە نەخۆشخانەکان و کاتم نییە بۆ ئەمە دەمێکە ئەم کێشەیەم زۆر کەس هەن زۆر شارەزان لە palm diagnosis کە قورسە زۆر قورسە بەڵێ ئەتوانم تا حدێ بیڵێم بڵێ ڕاستە بەڵام پێم بڵێ دکتۆر پێم بڵێ پێڵێن قاوە گرتنەوە فاڵچی نا دوایشتە باوەینەوە بەڵام جێگاکان زۆر مهمە هەموو چکە بەسراوەتەوە بەلەشتەوە لە دەستا ئەو خەتانە ناڵم ئەو خەتانە شەرکی مهمە هەرکە ئەوش گرنگی خۆ هەیە چۆ ئەگۆڕێ بە پێی نا تۆ مەبەست پەنجەکانە و پەنجەکان و ئەو دەمارانەی کە تیایەتی دەمارەکان کە دەرەکەوێت گیر خواردنی وزەکەیە و لە جێگاکانی ئەتوانی بڵێ ئەو کەسە لە کوێیە کێشەی هەیە بە پێی ئەوە دەرزیەکانیشی بۆ کەیت و ڕێنماییەکەیت. ئەمە بە پێی تەمەنی جیاوازیە بێ وانیە؟ ئەگۆڕێ تەمەن هەیە عومری 80 ساڵە سەیرەکە هەموو شین شین بۆتەوە ئەمانەی مناڵ هەیە حەساسیەتی هەیە ئەمانەی تۆزێ خوێنی لێ بێنی یەکسەر هەستەکەی ئەگۆڕێ. بەرە بەرە پێمان ئەڵێ. کەواتە بۆ حەساسیەت باشە بۆ نەخۆشیەکان هەموو درێژخایەنەکان باشە بۆ ئافرەتان بۆ جوانکاری وەکومان باسمان کرد پێش ئەوەی بەرنامەکە کرد بۆ جوانکاری زۆر شتێکی باشە بەخوا زۆر کەس بۆ لام بڕوا کە نییە هەر یەکەم جەلسەی بۆکەم سێرەکەی دەموچاوی کرێتەوە گەش دەبێتەوە گەش. جا دکتۆر سەیرەکە لەوەیە بۆ نمونە من بیستومە ئەڵێ دەرزی بۆ دەست ئەکەن بۆ ڕەشی ژێر چاو ئاخر کاریگەری هەموو شتێ هەیە. بەیەکەوە بەسراوە ئێستا ئێمەش بەیەکەوە بەسراوین بەڵام ئەو عەقڵەتمان نییە کە تێبگەین کە ئێمە بەیەکەوە بەسراوین ئێمە خۆمان جیاکەینەوە لە هەموو شتێک ئێمە بەسراوینەوە بۆ نەباتانەوە بەسراوینەوە بە گەردوونەوە بە مانگەوە کە مانگە گۆڕێ ئێمە تێگەچین بەوەی وانە هەموو شتێ ئەتۆمیک ئەوەی سەب ئەتۆمەکەکەیە کەواتە حەد جێگایەکی لەش بەسراوەتەوە بە بەشەکانی ترەوە نێتۆرکەکەیە. توانیومانە بە شێوەیەکی باش لە ناو خۆمانە لە کەلتوری خۆمانە سوود لەم زانستە وەرگرین؟ هۆشیاریەکان بڵاو بۆتەوە؟ بەخوا من هەوڵی خۆم ماوە زۆر. چونکە چەند ساڵە تۆ لێرە هەوڵی خۆم ماوە دەمێکە لێرەم بەڵام زۆر کات لێرە نیم چونکە ماڵم لە ئۆتریش لە ڤیەننایە ئەڕۆم و یەم زۆر زۆر کاتم نییە بۆ یاریدەرم نییە کەسم نییە لەگەڵمان نییە هەوڵیش ناو کەس فێرکەیت خۆشم وەگە هوشیار نیم وەڵا خوێندکارەکانی خۆم هێناوە لە دبلۆم شتا تاقەتیان نییە زۆر بۆ تۆ ئەبێ فێربی لە سەنتەراتە فێربیت ئەبێ سەنتەرا ئەبێ لە کۆلیجا فێربیت ئەمە بە یەک کەس ناکرێ ئێستا ئێمە کە فێربووین لە ئەوروپا فێربووین کۆلیجە دە کەس 20 کەس سی کەس یەت فێر دەکا هەر کەسە و لە بابەتێکا شتێکە فێرەکات من بە من ناکرێ چکە ئەو بڕایشم بە خۆم نییە بتوانم تۆ بێ زۆر باڵا بیت ئەکادمی بی کە بتانی زانست بی بە خەڵک ئەبێ خۆت زۆر چەند خۆشانی تۆ یەکسەر بڕوا بکەی بەڵێ دەست خۆش بێت ئەڵێم ئەو ڕاستگۆییە چەند خۆشە کە تۆ یەکسەر بڕیاری خۆت ئێستا من لە کۆلیج پزیشکی کە دەرس دەڵێمەوە بە قوتابەکانی پزیشکی. لەو بارەیە زۆر حەزی لێکەم زۆر قوڵ بوومەتەوە تایە بۆیە ئەتوانم دەست لەوە بەڵام لە زانستی پزیشکی ئەوە قوڵە ئەبێ زۆر شارەزا بیت باشە بەڵام ئەم هونەرەکەم وەرگرتووە هونەرەکە پاش پ ساڵ ئەزمونەکەم تێگەشتوم کە یەکێ بەڵام وەکو هونەرێ هونەرێ تێئەگەم ئەو کەسە چیەتی ئەتوانم یارمەتی بەم پێم خۆشە زۆر یە وام لێ هاتووە کە بتوانم یارمەتی خەڵکی بەم. یانی شتەکە بۆ خۆت ناگری تۆ ئەتوانی بیبەی. ئەتوانم یارمەتی خەڵکی بەم ئەو زۆر بڕوام باشە. بە خۆم هەیە ئێستا باش بەڵێ. ئیشەڵا کە گەنجانی خۆشمان بە تایبەت ئەوەی لە بواری پزیشکیا خوێنێ حەزی لەم بوارە بێت بێت فێر بێ جا دکتۆر وا هەیە پێویست کا خۆشت وەکو ئەو کەسەی کە ئەم پزیشکیە بەکارەهێنی بۆ کەسانی تر بۆ چارەسەریان، گۆڕانکاری بەسەر خۆتا بهێنیت، بەسەر دەروونی خۆتا، بەسەر شێوازی ژیانی خۆتا؟ زۆر من ناتوانم ئەم ئیشە زەحمەتەم بۆ ناکرێت ڕۆژی وایە پانزە 20 کەست بۆیە هەموو وێران بووە بێهێزە تەمەنی زۆرە ئفلیج بووە ئەمە تەسیرەکان سەر ئێمەش بەڵام ئەمن چۆ چیەکەم بەردەوام چارەسەری خۆمەکەم لە شێوازی خواردنەکەم ئێستا ئاوە ساردە بخۆمە لەوانە بێهێزم بکات بێتاقەت بکات لەبەرەوە چیەکەم دەرزەکانی ژەکەم بخۆم خۆراکەکان هەوڵێم ئەوەی بتو ئەگە بتوانم یارمەتی خۆمەیەم ئەو چی کۆنگ و تایچیەکەم زۆر باش یارمەتی مایە وزەیەک مایەتێ لەبەرەوە ئەو نەخۆشیە کە یەکەم جاریە بۆلام سەعات دوویە بۆلام زۆر زیاتر وزە وەرەگرێت لە من لە وەک لەوەی کە سەعات حەوت بێ بۆلام ئەوەش ئەوەش سەراحەتی تایە بەڵام وەکو وتت چارەسەری خۆمی تیاکەم بڵێ زۆر باشە زۆر وەکو زۆر کۆتا پرسیاری من سپاس. ئەگەر هاوکارم سەحەر پرسیاری نەمابێ وەکو پزیشکێکی بەڕێز کە ماوەی چەند ساڵێکە زۆر بە شێوەیەکی ئەکادیمی ئەخوێنی ئێمە و بینەران ئێستا کەوتوینەتە بەردەم تۆڕە کۆمەڵایەتیەکان لە ڕووی ئەوەی چەندین شتمان ئەخەنە بەردەم ئەم خواردنە تەندروستە ئەمەیان مەخۆ چاکە بی ئەوەیان بکە ڕێگەی باشترە ئەم ڕێگەیە دروستکە وەکو پزیشکی ڕێنمایی چیە بۆی کە وەڵای من ئێمە ڕێزیان نەکەوینە سەر بەڵێ. بڕیارێک کە زۆر جار نەک سوودی هەیە بەڵکو زیانیشمان پێ گەیەنێت. هاوڵاتی ئێمە هاوڵاتی ئێمە کێشەیەکمان هەیە زۆربەی زۆربەی زۆر بە ئینگلیزی و عەرەبی نازانێ کە سەرچاوەیە ئەڵمانی نازانێ لەبەرەوە هەر کوردێک ئازانێ ئەو پسپۆڕش کە هەیە قسەی خۆی ئەکات ئەویش لە تۆڕە کۆمەڵایەتەکان زۆربەی وەرەگرێت چونکە مەسەلەی خۆراکە بۆ بە تجارەتێکی گەورە هەر دەبۆ و سیستمێ دروست دەبێت keto یە و نازانم چییە بەڵام زۆربەی لە چانە زانستی چینە ئێمە بڕوامان پێ نییە ئێمە بڕوامان بەوە هەیە کە هەزارەها ساڵە هەر نەفەرە و هەر تاکە و تایبەتمەندی خۆی هەیە بە پێی ئەو کەسە ئەبێ ڕێنمایی خۆی بکەیت ئاگات لێ بێ بەس تۆ بڵێ ئەوە باشترە بۆ تۆ لەم کاتەیە ئەم دوو سێ مانگە ئەوە بخۆ دوای ئەتوانین بیگۆڕین شتێکی کە بکە خۆراک ئەبێ بگۆڕێ بە پێی season ەکە بە پێی فەسڵەکە لە بەهارا زیاتر شتێکی کە بخۆ لە ئەبێ لە زستانا بێ نوع شێوازێکی کە بخۆی لە هاوینە ئەو شتانەی کە نایاڵێ زۆر گەرما لە شتە گەرم بێ بیخۆیت کەواتە چەواشە تۆزێ شێوان شێوازی ئینەکەیان ڕاست نییە ڕێزم هەیە بۆیان بەڵام من لەگەڵیانا نیم بەخوا. دەست خۆش زۆر مەبەستم زۆر بوو کە سوپاس. پرسیارم کرد بۆی سەرلێشێواوی لای ئێمەی هاوڵاتیان دروست نەبێت و هەتاوەکو بە شێوازێکی باش پرسیارەکەین پرسیار گرتن کردن زۆر زۆر گرنگە لە کەسی لە پسپۆڕ. کەسی پسپۆڕ بۆ لە خۆتەوە شت نەکەی یاخود ئەو کەسانەی کە دکتۆر ئاماژەی پێیا ئەویش لە شوێنێکی کەوە هێنایەتی و بە شێوەیەکی کە کوردەواری خۆمان ئەڵێ ترش و خوێی کردووە و زۆر جار زیانیشمان پێگەیەنێت بۆیە هیوادارین کە هەموومان ئاگامان لە خۆمان بێ تەندروستی خۆمان بە باشی ڕابگرین، هەموو یەکێکیشمان جیاوازترین لەوەی تر، با لە یەک خێزانیشا بین، چونکە هەڵکەوتەی جەستەی خۆمان هەر یەکەو بە شێوازی وەکو دکتۆر ئاماژەی پێکرد تایبەتمەندی خۆی هەیە و ئەشتوانی پرسیار کەیت بۆی کە بزانی چیت پێویستە.